قیامەت لە ئەمن و ئەماندا بیت، خۆت هەڵیبژێرە. پێت ئەڵێم لە دونیادا بترسە لە خودا، ئەمما لە ڕۆژی قیامەت کە خودا ترسانتی، پێت ئەڵێم ئەوە دڵنیابە لە دونیادا لە خودا نەترسای، چونکە خودای پەروەردگار لە حەدیث قودسیدا دەفەرمێت، وعزتی وجلالی لا اجمع علی عبدی خوفین ولا اجمع له امنین اذا امننی فی الدنیا اخفته یوم القیامە واذا خافنی فی الدنیا امنته یوم القیامە. سوێند بە دەسەڵات و شکۆداریم، دوو هێمنی و دوو ترس کۆناکەمەوە لەسەر بەندەکەم، ئەگەر لە دونیادا لێم ترسا ئەوە لە ڕۆژی قیامەت تامینی دەکەم، ئەگەر لە دونیادا لێم نەترسا ئەوە لە ڕۆژی قیامەت دەیترسێنم. هەردوو ڕێگاکە لە بن دەستی خۆتە، کامەی هەڵەبژێری هەڵیبژێرە، تۆ ئازادیت. کامەی هەڵەبژێری هەڵبژێرە، بەڵام لە ڕۆژی قیامەت ئەگەر لە دونیادا لە خودا نەترسای، خودا ترسانتی تەنها لۆمەی خۆت کە. نیشانەکانی ترسان لە خودای پەروەردگار چین؟ ئیمامی ئەبی لەیثی سەمەرقەندی حەوت نیشانەمان بۆ باس دەکا، دەفەرمێ زوبانت، زوبانت بەکاری مەیەنە بە درۆ و غەیبەت و بوهتان کردن، بە قسەکردنی زۆر نا، بەکاری بێنە بە زیکر و قورئان خوێندن. چاوەکانت بەکاری مەیەنە بە حەرام. سێ، گوێچکەکانت. چوار، زگت حەرامی تێ مەکە. پێنج، دەستەکانت. تەعەدا لە کەس مەکە، زوڵم لە کەس مەکە کاکە، مناڵی خەڵک هەتیو مەکە دەستت نەچێتە خوێنی کەس. ئافرەتی خەڵک بێوەژن مەکە جگەری دایک مەسوتێنە منداڵی خەڵک هەتیو مەکە خۆت مەشوبهێنە بە قابیل کوڕی ئادەم کاتێک ویستی دەستی بچێتە خوێنی هابیل ویستی بیکوژێ هابیل چی پێوت پێی وت لئن بسطت إلی یدک لتقتلنی ما أنا بباسط یدی إلیک لأقتلک بۆ بێ غیرەت و جەبانە؟ نا، انی اخاف اللە رب العالمین، دەست درێژی کەیتە سەر من بمکوژی؟ من دەست درێژ ناکەم تۆ بکوژم، چونکە من لە خودا دەترسێم. ئەوانەی دەستیان ئەچێتە خوێنی خەڵکی بە ناوی دینەوە وەڵڵاهی لە خوا ناترسن، وەڵڵاهی لە خوا ناترسن. با تەمسیلی دینیش کەن لە خوا ناترسێن، کە مناڵی خەڵک هەتیوەکەن. کە ئافرەتی خەڵک بێوەژن ئەکەن جگەری دایک دەسوتێنن وە هەندێکشی هەیە بەو فکرە پێی خۆشە تەئیدی ئەو فکرە بۆگەنە دەکا بەڵام دەڵێم کەی برای تۆ کەی باوکی تۆ وای بەسەر هات ئەو وەختە حاڵی تۆ ئەزانم ئەو وەختە حاڵت دەبینم چۆن چۆن دەبیت کە وەک چۆلەگەیەکی سەربڕاو ئاوهات لێ دێت. براکانم ئینسانی موسوڵمان سەلامەتە، ئینسانی موسوڵمان لە خوا دەترسێت، ئینسانی موسوڵمان لە عەزەمەتی پەروەردگار دەترسێت، تۆ دەستت ئەچێتە خوێنی براکەت، ئەمە چ دینێکە؟ ئیسلامەکە وات پێ ئەڵێ حاشاه کاکە غەڵەت تێگەیشتووی، کاکە گومڕای، بەخۆتا بچۆ تەوبە بکە. بۆیە براکانم هەمان کات پێیەکانت پێی مەچۆ بۆ حەرام و هەروەها کردەوەکانت، ئەمە حەوتەم خاڵە کە تۆ کردەوەی چاکە زۆر بکەی و لەبان ئەوەشەوە بترسی کە خوا لێتی قبوڵ.